بە مەبەی پاپشتیکردنی ایدارەی پارێزگاو و خەڵکی کەرکۆک وەفتێکی پێشمرگادێدنەکانی رانیاە و رااپەرین سرردانی مەڵبندی دویکەرکوتان کردو و پاڵپشتی خۆیان بۆ ئیدارەی شارەکە و مەڵبندی دوی ڕیخسنی کەرککی یەکێتی نیشتمانانی کوردستان دووپات کردە و خۆشحاڵی خویان بەو پێشکەوتانەی کەرکک دەربڕی. ئەروەها لێپستراوی مەڵبند لە میانی چاپێککەوتنی لەگەڵ وەدی پارتی چارەسەری کوردستان ڕوونی کردەوە وەک یەچێتی هەمیشە خۆمان با خەمخۆری نەتەوەکەمان دەزانین و باجی ئەوەمانداوەتەوە. میوان کیدیان کردەوە گەلی کورد لە هەرچوار پاارچەی کوردستان یەجەتی با پاڵپشتی خۆیان دەزان و یەچەتیش با خوێن ئەوەی سەواندووە. هەروەک لێپرسایوی ماڵبند ردانی ماڵبنددی یەگرتووی ئیسلامی کوردستانی لە کەرک کردو وڕای پەیوەندیا دوو قۆڵیەکان چەند پرسێک نەتەوەیان تاوتێ کرد. ئامانند ئەندامی مەكتببی سیاسی و لفررسرااو مالبندی ڕێخستنی کەرو یەەتی شتانی کوردستان لە بارگی ڵلببی دو پێشوازی کرد لە محمەداتمان ئەندمی سکردایتی یەچەتی ودێکی هاوڕێی کە بەمەبەسی پاپشتی کردنی کەرککەکان وویداری پارێزگا سردانی کرککیان کردبوو لا دانیشتێکدالێ پریاوی مەڵبند خۆشحالی خۆ بە سرردانی وفتدی میوان دەربڕی و ڕایگەاند پارزگاری کەکوک لە ماوەی دەست بەکاربوونی دا خزمەتێکی زۆری بە پارێزگاەکە گەی و اواززی لە نێوان هیچ پێکاتە و لایەنک نکردو. ئێمە ژوەک مەڵبندی کەکوو باموش شێوەیەک پاالپشتی لە دەکەین بەڵام هەندێک لایەن و کەس بۆ بژەونندی خۆند دژایاتی پارێزگار وویداری پارزگا دەکەن. لە بەرامبەردا وەدی میوان خۆشحای خۆیان بەو هەم پێشکەوتانە دەربڕی کە لە شارەکە دابدی هاتنوو پاڵپشتی خۆیان بۆی داری پارزگا و دانیوانی کەکوک و پات کردەوە. لاکی دیکەوە لە دیدارێکدا لەگەڵۆف دیی پارتیشاررەسری کوردستان ل پررساووی مەڵمان ڕاگەان ئمەەوە یەشتی نیشتیمانی کوردستان هەمیشە لە مەسللەتەوە یەکاندا خۆمان بە خەمخۆری نەوەکەمان دەزانین و هاوڵی یەک پارچەیی و یەکدەنگی کوردماندا و بژەوەندینەوەکەمان خستە سرەروی برژەنددی یشتیەوە و زۆرجار باجیوەشماننداوتەوە لە بەرامبەردا ئازار شخان و ڕاگەیان گەلی کورد لە هەر شوا پاارشیی کوردستان یشتی نیشتیمانی کوردستان با پشت و پانای خۆیان دەزان و یشتیش لە ئێستا و لە ڕابردوودا بە خوێن سلماندوویەتی کە خەمخۆری هەموگەلی کوور لە پارچەکانی د کې کوردستاني ش لایکی د کوه اسو محمد لپاره سړی ملبند دی ورخصنی شتین اجتماعي کوردستان او وفد هاري سرداني ملبند شش یو اسلامي کوردستاني کردو لاین ما نو صایب ابراہیم خلیل بل بر پرسی ملبند و اندامانی ملبند او پیشوازید کړان الله د انشني کې دوه سنه د هر دو لا چنتوري کې پیوځه په پیوندکان هر دو لاین تاوت یو کرد لا خۆیەوە مامەسایبرایم ڕایگەان ئێەوەی یەگرتووو ئیسلامی کوردستان هەمیشهە ڕۆڵی یەشتی نیشتنی کوردستان لە پرسەەتەوەی یەکاندا بەرزدە نەخێنین و باکردەوە سەمادوویەتی و یەشتی لە شوێ بوو بێت ئازادی بروڕا لەوێ بوو و. چارەسەکردنی پرسەکانیشدا پێشڕو بووە بەرپرسی مەڵبندی ەگرتوویی وواشی خوا سەرۆک مامجللال بە زووترین کار بە تەندرووسێکی باشەوە بگەڕێتەوە خاکی گوڵات و ڕۆڵی خۆی ببینێتەوە لە سارەسەکردنی قەیرانەکاندا ئەر لەو دیدارەدا لە پریاوی مەڵلبی دوی کەرکوو گە ڕۆڵی دکتۆر نەژمەدینی بەرز نەرخاند لە خزمەتکردنی پارزگاکە بێ جیاووازی و ڕێگەنددانی بەهاتنی هێزەکانی دیژلا بۆ نێو شاری کەرککو و جێگیکردنی هێزەکانی پێشمرگا لە خورووی شارەکە.